پەیمانگەی ڤیوگروپ بۆ ڕاهێنان و پەرەپێدان وەک یەکێک لە دەستگاکانی کۆمپانیای ڤیۆپایەنەر و یەکەمین پەیمانگەی پیشەیی ئەندازیاری ئەهلی لەسەر ئاستی هەرێمی کوردستان خاوەنی ئەزموونێکی بەرفراوانی بوارە جیاوازەکانی ڕاهێنانی ئەندازەیی و بەڕێوەبردن و سەلامەتی و تەندروستیە و بەردەوام ڕوو ئاسۆیەکی زانستی و لەو بوارەمدا هەنگاو دەنێت و ئەزموون و ستافی لەبەرچاوی هەیە. لە ئێستادا ناونووسین بۆ بەشداریکردن لە خولی ڕاهێنانی ئیتابیس و سەیف دەستی پێکردووە. گەرەتەوێت بێبەش نەبی لە بەشداریکردن لە خولەکانی پەیمانگەی ڤیوگروپ پەلە بکە و ناوی خۆت تۆمار بکە. بۆ زانیاری زیاتر سەردانی ئۆفیسی سەرکی مابکەن لە سلێمانی بینای ڤیۆپایەنەر شەقامی سعید کابان جادی چوارتەی کۆن خوار کۆمپانیای فۆرد. هەر پشتمان بە یاساکانی ACI 318 بەست وتمان ئەگەر چێکی ئەلفات کردەوە ئەلفا گەورەتر بوو لە دوو ئەتوانی بڕۆی ئەو یاسایە بەکاربهێنی LN1 لە کەوانەیەکە 0.8 FY لەسەر 1400 لەسەر 36 بێتە. بەنسبەت کۆڵۆمۆ هیچ کۆدێک یاسات نایەتێ بۆ ئەوەی کە تەخمینی سایزی کۆڵۆمەکە بکەیت، بەڵام کۆمەڵێک ئیستیمیشن هەیە کە باسمان کرد لە محاضەڕی پێشووترا کاکاتە P ultimate لەسەر 0.4 FC زائیدەن ڕۆ FY ڕۆیەک ئەسیومەکەی FC داشت هەیە FY تێ P ultimate ئەدۆزیتەوە بە ترایبیوتەری ئێریا عادەتی تابقەکانیش تێ لەوێدا ئەنێت مەقطع ئەی گرۆست پێڵێ ئەی گرۆس کە دۆزیتەوە ئەگەر سکوێرە ڕێگەکەی وەرگرە ئەگەر ڕێکتانگولەرە یەکێک لە بوعدەکان تەحدید کە بوعدەکەی ترتێت. ئەو بابەتانی کە باسەکرێت Introduction to Earthquakes and Seismic Loadings. دوام Seismic Hazard Maps خرائطی زلزالی. Dynamic Equation of Motion. Structural Systems and Response Modification Factors. Methods of Analysis. هەروەها Arrangement of Shear Walls. P-delta Analysis. Mass Sources. Base Shear and Equivalent Static Analysis. And finally Recommendations. ئەمەیەکی کە لەو بینیانی کە تۆ تەسمیم بکەیت لێرە زلزالی ڕوویاوە پێوترێت هیپۆسنتەر نقطەی ئینطلاقی تاقەکە پێوترێت هیپۆسنتەر پرۆجێکشنی ئەم پۆینتە لەسەر زەوی پێوترێت ئیپیسنتەر لە نقطەی هیپۆسنتەرەوە سایزمیک وەیف دوای ئەوەی کە زەوی لەرزەکە ڕوویاوە سایزمی وەیف دەرەچێت بەرەو بیناکەی تۆ بەرەو فاوندیشنی بیناکەی تۆ پێوترێت بەدی وەیف. هەروەها لێرەشەوە لە ئیپۆسنتەرەوە مەجموعەیەک وەیفی ترە چێت بەرەو بیناکەت کە پێوترێت سێرفز وەیف. چەند ڕێنماییەک زۆر گرنگە کە مصممی ئینشایی بیزانە لە کاتی تەحدیدکردنی شوێنی شیرۆڵەکانە. ئەمە خاڵی یەکەم it should be symmetry about both axes. دوام خاڵێکی تری گرنگ ئەوەیە کە هەوڵ بە شیرۆڵەکانت زۆر دوورکەیتەوە لە سنتەرەوە بەرەو محیط بیبیت بیخەیتە تەنیشتەکانەوە شیرۆڵەکانت بەرەو محیط بەری بۆ ئەوەی دوورکەویتەوە لە تۆرشنال ئیفەکت واتە هەرچەندێ تۆ شیرۆڵەکانت دوورخەیتەوە لە سنتەر و بیبەرسی بیناکەت زیا کردووە و دواییش بۆتان باسەکەین لە کاتی کە مۆد شەیپی یەکەمت تۆرشن نەبێت مۆد شەیپی یەکەمت تۆرشن نەبێت و هەر کاتێک زۆربەی شیرۆڵەکانت نزیک بوو لە سنتەرەوە تەوەقعی ئەوە ئەکرێ کە تۆرشن یەکەم مۆدت بێ کە ئەوەش not acceptable بە تایبەتی لە static analysis not acceptable. ئێستا ئەو شیرۆڵەیە کە لە پلانەکە بینیمان تەئکید دەکەمەوە کە لێرە one story all story نییە. سەلێکتی گراوند دەکەم لە لای چەپەوە پیوتم یەک شێڵ سەلێکتت اینجا ئەڕۆم بۆ ئیدت دوای ئەوەی کە سەلێکت بوو ئەڕۆم بۆ مینوی ئیدت یەمە خوارەوە بۆ ئیدت شێڵ لە ئیدت شێڵەوە ئەڕۆم بە لای ڕاست دیڤاید شێڵز تا ئار زۆر بێ بیناکەت زۆر دەکتایڵە یعنی تۆ دیتێڵی زۆرت کردووە ئەوە دیتێڵی زۆرت کردووە بەراوردی نێوان بیناکەی تۆ لە ژێر تەئثیری ئیلاستیکە لەگەڵ ئین ئیلاستیکە بەپێی نرخی ئارە بەقەی نرخی ئارە یعنی کاتێک ئەڵێی نرخی ئارم بریتیە لە 5 یعنی تۆ سایزمیک فۆرست 5 ئەو نەکەم کردوتەوە. static load واتە it is constant throughout the life of the structure بە درێژایی ژیانی سترکچەرەکەی تۆ لایف سپانی سترکچەرەکە و static load ناگۆڕێت وەکو دێت لۆد وەکو لایف لۆد کەوتت 3 کیلۆمتر پێر مەتر مربع 3 کیلۆمتر پێر مەتر مربع بە بەردەوامی. ڕاستە
هەنێ جار ناتوانێت تەخمینی دقیقی لایڤ لۆد بکرێ بەڵام ئەو نەجیاوازی نییە بەڵام داینامیک لۆد بە بەردەوامی لە گۆڕانکاریایە it is depending on time لە سێکەند بۆ سێکەند ئەگۆڕێت طبعا داینامیک لۆد جۆری زۆر هەیە وەکو سایکلیک لۆد ئەتوانرێ بوترێت سایزمیک لۆد لە ناو داینامیک لۆدەکانە هێشتا لەگەڵ ئەوانی تریشا جیاوازی زۆر هەیە